سەبارەت بۆ بەتایبەت یەکریزی کورد لە بەغدا دوای ڕاگەیاندنی ئەنجامی هەڵبژاردنەکان و باسی چەند بابەتێکی تریشمان کرد و ئەگەر پرسیارێکیشتان هەبێت دەتوانین وەڵامی پرسیارەکانتان بکەین. هەمولایەک بەخێر بێن، زۆر سوپاس. و ئێمە کە هاتین بۆ سەردانی یەکێتی نیشتیمانی کوردستان، لە پرۆسەیەکدا دیارە سەردانی هەموو لایەنە سیاسییەکانی کوردستان دەکەین و پاش ئەو پرۆسە گرنگی کە بە شێوەیەکی ئاشتییانە و دیموکراتیانە ئەنجام درا و لە ڕووی شێوازی بەڕێوەچوونەوە سەرکەوتنێکی باشی بەدەستهێناوە، ئومێد دەکەین کە ئەمە بەردەوام بێت و ئەم تێگەی شنەی کە بۆ پرۆسەی هەڵبژاردن پەیدا بوو لە مەودوا بەردەوام بێت. ئەو سەردانم سەردانێکی دۆستانە و بەسەرکردنەوە دوای هەڵبژاردنە، لەوەی کە ئەحتیمالە لە ناو قاعدەی هەموو حیزبەکاندا نەوعی لە نیگەرانی بەتایبەتی لە هەڵمەتی هەڵبژاردندا دروست بوو بێت، بۆ ئەو نیگەرانیە بڕەوێتەوە. پێویستمان بەوە بووکە پێکەوە دابنشین و ئەوەی کە ئێمە بە دوایوێنەوەی کە لە کوردستانەوە کە دەچین بۆ بەغدا بۆ ناو پرۆسەی سیاسیدا وەکو کوردستانیەکان پێکەوە بین هەموو ئەو لایەنانەی کە بەشدارن لە پرۆسەی سیاسیدا و هێزێک بدەینە کوردستانیەکان بۆی کە ئەو مافانەی پەیدا بوون و لە دەستوردا دیاری کراون بیان پارێزین ئەوانەی کە بەدەستیش نەهاتوون بەدەستیان بێنین. بۆیە سوپاسی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان دەکەین بۆ پێشوازەی کە کردی و لە خزمەت ئێوەدای ئەگەر پرسیم ئەوە بپرسم، ئەگەر ململانە سیاسیەکان لە هەرێمی کوردستان حیزبی بێ بەڵام لە کەرکووک و ناوچە داوڵێت کوردیە، ئەمەوێت کارکرد ئەوم پێ بڵێ ئێستا یەکێتی نیشتیمانی کوردستان و پارتی دیموکراتی کوردستان وەکو دوو هێزی بەهێز هەنگاوەکانتان بۆ ئاسایکردنەوەی بارودۆخی کەرکووک لە چیایە و هەنگاوەکان چۆنە؟ بڵێ، لە ڕاستیدا پێش هەڵبژاردن و ماوەی ساڵێکیش دەبێت لە حکوومەتی هەرێمی کوردستان لە ژنەی هاوبەش لە بینی هەرێمی کوردستان و لە بینی حکوومەتی فدرالی پێکاتەوە بۆ ئەوەی کە چۆن بابەتی ئاساییکردنەوە جێبەجێ بکرێت. ئەو لیژنەیە گەشتونە کۆمەڵێک بڕیاری باشیش، بەڵام ئاستەنگی هاتوتە پێش، وەکو ئەوی کە لە شنگال کرا و ڕێککەوتنیش کرا بەڵام ئاستەنگی هات پێش. لە کەرکووکیش بە هەمان شێوە کە ئەگەر ڕێککەوتنەکە ئیمزاش نەکراوێ، بەڵام مەبادیئی ڕێککەوتنەکە زۆر لێی نزیک بووبوونەوە هەردوو حکوومەتی هەرێم و حکوومەتی فدرالیش، بەڵام تاکوێستە تاوانەوە. ئومێد دەکەین کە درێژە پێدەری ئەوە بێت و حکوومەتی هەرێمی کوردستان وەکو حکوومەتێکی شەرعی کە دەبێت ئەم بابەتانە چارەسەر بکات لەگەڵ حکوومەتی فدرالی چارەسەری ئەم بابەتە. پارتی دیموکراتی کوردستان چییەکان بۆ پرسی یەکریزی؟ ئایا سەردانی سەرجەم لایەنە سیاسیەکانی هەرێمی کوردستانەکان کاگەون پرسیاریشم بۆ جەنابتان دەوبی یەکێتی نیشتیمانی کوردستان چییەکان بۆ پرسی یەکریزی؟ ئایا هاوشانی پارتی لە بەغدا یەکریز دەبن فراکسیۆنەکەتان لە پەرلەمانی عێراق؟ بەڵێ، ئێمە وەکو پارتی دیموکراتی کوردستان لە کۆبوونەوەی مەکتەبی سیاسی لە سەرۆکایەتی جنابی سەرۆک مەسعود بارزانی بڕیاری ئەوماندا کە تەواوی حزب لایەنەکانی کوردستانی بەسەر بکەینەوە، حتی ئەوانەی کە ئەگەر کورسی پەرلەمانیشیان نەبێت. و بۆ ئەو مەبەستەش ئەو شاندە پێکهاتووە کە بەڕسمی سەردانی هەموو لایەنەکان بکات بۆ دروستکردنی یەکریزی و ڕێخستنەوەی نێوماڵی کوردستانی بە شێوازێک کە درزێک نەبێت ئەو درزە خەڵکی تری ناحەز بتوانێت دەستی ببەرتە ناو و کێشە بۆ کوردستان دروست کات. بەدڵنیاییەوە ئێمە هەموو هەوڵێک ئەدەین کە لە بەغدا یەکریز بین و لە هەمان کاتیشدا هەموو هەوڵێک ئەدەین کە لە هەرێمی کوردستانیش یەکریز بین. ئەو یەکریزیە پێویستە. ئێمە وا ئەکەین و ئەو دەست پێشخەریەی کە پارتی دیموکراتی کوردستان ئەمڕۆ کردووە ئێمە لە بەرنامەشماندا بووە چاوەڕێی ئەنجامی کۆتایی هەڵبژاردنەکان بووین. ئێمەش بەرنامەی خۆمان داناوە بۆ هەمان مەبەست و لەگەڵ ئەوە داین کە هەمومان یەکریز بین و وەکو باسم کرد هەموو هەوڵێک دەین و سەرەدانی هەموو لایەنەکانیش ئەکەین و پێشوازیش لە هەموو دەست پێشخەریەکی لایەنە سیاسیەکانەکەین بۆ لای خۆمان و ئێمە گەشبینیش بۆ ئەو یەکریزیە. بزانم ئاخۆ لە تێگەیشتن تا چەند دروست بە لە نێوان یەکێتی و پارتی لەسەر پۆستی سەرۆککۆمار لە کاتێکدا دەزانم پۆستی سەرۆککۆمار مولکی مافی کوردە و لە نێو کوردیشدا پشکی یەکێتیە.
لسر او بابا تاني بابلم گنگشیک من نکردو تا خو است چکه ما حتما پیوست به وک لجنه کی تایبت بو دراسه کردنی او بابا تاني کی پیوست به او مافانی ک دبیت حریم کوردستان هیبت لا بغداد دراسه بکات و راستا سروچی کومار پشکی کوردا بلا ما بابا لوانی نتوانی بلین پشکی فلان لاینا چکه ما خو احتکار نه کی لا دبه بو پارتی بیا دی اندبه بو چتی به بلان بو کوردستان احتکار بو کوردستان راسته بلان شرط نیه بولانی کی دیاری کرا استا او بریاری لدرا بیا ان پر ریاری پیش وخت لدرا بیت شهر محمد مذاکر اس العربيه بالنسبه لليكيتي والبارتي اذا الى اي مدى سيكون هناك اتفاق مع الكتل العراقيه الاخرى لتشكيل حكومه العراقيه هل تم التباحث داخل هذا الاجتماع بهذا الموضوع موضوع تشكيل تحالفات من اجل تشكيل الحكومه العراقيه المقبله السؤال موجه الى الاثنين نحن قلنا باللغه الكرديه نحن سوف نبذل كل جهودنا وسوف نحاول ان نتفق اولا ان نناقش مع الجهات السياسيه في بغداد وثانيا موضوع تشكيل الحكومه نحن نعتقد تشكيل أي حكومة بدون أكراد أو بدون شراكة حقيقية سوف تكون فيها فراغ واضح ولهذا سوف في البداية سوف نحاول أن نتفق في أقليم كردستان على مستوى أقليم كردستان وبمشروع موحد وبصف واحد أن نتجه إلى بغداد ونتفاوض مع الأطراف. هل معينة الآن في بال البارتي واليكيتي من أجل التحالف معها؟ لا، نحن هناك اتصالات لحد الآن وعلى نحن لدينا وفد متواجد في بغداد وعلى ما أعتقد الأخوة في الديمقراطي الكردستاني أيضا لهم وفد متواجد في بغداد ويتفاوض لحد الآن لكن مفاوضات غير رسمية لأننا ننتظر النتائج النهائية للانتخابات وبعد إعلان النتائج الانتخابية ونحن كما قلت سوف نحاول أن نتجه إلى بغداد ببرنامج وبمشروع كردستاني موحد نخير إما جاري لو هلوكو بنوي إمرو باسي هيج بوستيك نكراب ومعلومات إما تنها باسي شراكي راستقينة مانكرت لسر هردو آستكا وتأكيدكي زوريش مانكر لسر برجوانديكاني هريمي كردستان وملاتي كرد باچي شوازيك إما لبغدا وهمو حول باچي شوازيك نوين رايتي برجوانديكاني غلقي خو مان أكين لوي أو بو إما زور گرينغ إم رو باسي بوستكا نكراوا و اوی پۆستەکانیش با نەکەینێ بە عوقدەیەکی زۆر زۆر گەورە هەمومان با بزانبین لە سیاسەتدا بە ڕێگای پۆستەکان ئێمە ئەتوانین نوێنەرایەتی بەرژەوەندیەکانی خۆمان بکەین ئەمەش ئەمینێتەوە بۆ ئایندە وەکو کاک مەحموودیش باسی کرد ئەگەر ئێوە زیاتر مەبەستان پۆستی سەرۆک کۆمار بێت ئەو پۆستە پۆستی کوردە هیچ خلافێکمان نییە لەسەر ئەوە کە بۆ کورد بێت یەکەم جار و نەریتێکیش هەیە همو حوله که دی نریتی که شیه که با یکیتی بیت و تصور نکم اما که شیه که و گوره بیت که ببیت عائق یک لپیش شته سرکی کن شته سرکی کن نوین رایتی کردن شیوازی نوین رایتی کردنی هرمی کردستان و برجواندی کنی ملتی کرد لبغدا اما با ایما زور زور گرینگا بابتی اوی که براستی بغداد لیک شت سرکوت ل نتیجی او پرتوازی که ل کردستان ده هبو اویش لویدا که همو او چشانه و او چشاله بابلین که چاره سر نکراون و حل واسراون تا بس چاره نکراون ل مسئله ماده سلچل ل مسئله پیشمرگ ل مسئله نو تو غاز ولا شایسته دارای کاندا همو چر کرده ول وی که چون ایمه مشغول کاد به مسئله 200 میلیارد دینار یان 200 میلیارد دلار و او وای کرد که خلق بس چاوی لو بیت ناهلين لمودوا حكمتي فدرالي خلشي كردستان وحكمتي هريمي كردستان ولاني سياسي كان بو مشغول كاتك الا او بي اما شايسته وما في خلشي كردستان اما كس خير من بيناكات بو بينيرت بو دبي لو بتشي ندري وايما لميزانيه حكمتي فدرالي دا حسي خومان بدياري كراوي هبت نك هرجاري ومانك
پیز بام فاوزاتو چشو بشی تدا کارستان خوزا سوسا جورن کان مهتی گشن نوان صدیقان پارتی دیموکراتی کردستان دا بووا دستان دا باز دا دا چون روشی دا تو دا صدیقان بین حولید پارتی چون معمولا لگل او دا دا که آبا تاو بیمانی لگل بزن او ابل قال همو كتلكاني بغداد بشيع سنو كوبنيو شان دي اما تندين جار چوتا بغداد لقال اندار اوان هاتون تيهر لقال مان دانشتور اما كارناميك ما هيا چه لو كارنامي ايمي پارتي ديموكراتي كردستان نزيك بيت كدعيد ام كارنامي عرض دكريت بسرتاسري همو اولانا سياسيانا بو اوكا كودنگي كبيت چه لقال ما فكاني ايما ولقال او پروژي ايما نزيك بي ايما هاو دنجي وتحالف لقل او وهما هنجي لقل او لا ندكين بويا لقل كتلي صدري لهمشي وكان دا نزيك تربون للا انا كان ديك بلام هيج ورقيتش امزاكرا ولا بيني ايما وكتلي صدرينيا بلكو تفاهم يا كبوا هروك او تفاهم لقل لا انا كان ديك الشيعه